من بە 2 ساڵە نازانم چی بکەم بە مناڵان. جاری وایە سەر عیادەیانە، بەخوا پارەم نییە بیان بەمە سلێمانی. داوا لە خێرخوازان دەکەم بە هەموو شێوەیەک کۆمەکی ئەم مناڵانەی من بکەن، خێریان ئەگا. 3 مانگ جارێ مووچەیەکم ئەیەنێ، یانی ئەم 3 مانگە جارە نازانم بە کێی بەمەوە. یاڕەبی خوایە بیخاتە بەر ئەجری قیامەتتانەوە، ئاوا هەمیشە پایەدار بن، نەخۆشەکان بەسەر کەنەوە. من ناوم سالم حەمەعەلی فەرەج، گەڕەکی شارەوانی پارێزگای هەڵەبجەی شەهید. من دوو مناڵی نەخۆشم هەیە، محاشم 200 هەزارە، ژیانم ناچێ بەڕێوە. ئەم مناڵانە مانگانە 400 تا 450 هەزاریان ئەوێ بۆ شیر و داوی. جاری وایە سەرە دکتۆریشیانە، پارەم نییە بیان بەمە لای دکتۆر یان عیلاجیان بۆ بکڕم، عیلاجەکە چارەسەریان کە. من داوا لە بەڕێزتان دەکەم ئەگەر بتوان کۆمەکی ئەم مناڵانە بکەن، من دەستخۆشیتان لێ ئەکەم. ئەم دوو مناڵە من ئەمەیان 17 ساڵە، ئەمەیشیان 10 ساڵە. لەبەر نەبوونی نەمان توانیوە سەردانی دکتۆریان پێ بکەین. منیش داوا لە بەڕێزتان دەکەم ئەگەر هاوکاری ئەم مناڵانە بکەن، خێرتان ئەگا. خۆشم مووچەم 200 هەزارە، یانی جاری وایە ڕووم نییە بڕۆم بە لای دوکاندارەکە، یانی لەوانەیە نەچم بە ناو بازارە، لەبەر ئەوە کابرا یەخەم نەگرێ بڵێ کاکە تۆ قەرزاری هی ئەم مناڵانەیت، قەرزاری ئەم مناڵانەی. جاری وایە بەخوا بە شەرمەزاریەوە ئەچمە دوکانەکە شتیان بۆ هێنم. من داوا لە خێرخوازانی بەخشین دەکەم بێن بە هەنای ئەم مناڵانەوە و بۆنەی مانگی ڕەومەزانەوە. ژیانمان ناچێ بەڕێوە، ژیانێکمان هەیە، ژیانێکی ناڕەحەتیشە و بۆنەیەوە کەسیش سەردانم ناکا، یانی تا ئێستا کەسێکی خێرخواز نەهاتووە یارمەتی ئەم مناڵانەم با، هیچ دەزگایەک نەهاتووە. منیش چەند ساڵە ئەوەتەم لە ماڵا بە دیار ئەم دوو مناڵەوە. جاری وایە من ئەڕۆم بۆ دەوام، شەوانە دەوام بکەم حەرەسیاتی، لە بانگی لە سەعات 1ی نێوەڕۆوە ڕۆم تا 8ی بەیانی. 8ی بەیانی من ئەم مناڵانە بەجێهێڵم بە دیار ئەم دایکەیەوە، دایکەوە سەرپەرشتیاریان نەکا. جاری وایە نەخۆشن، مەجبورم دەوامەکە بەجێ بێڵم. تەلەفۆن بۆ مدیرەکەم، کاکە گیان من ئەم شەوە ڕەمەوە ماڵ، حەڵی مناڵەکانم ئاوایە. منیش داوا لە بەڕێزتان ئەکەم یارمەتیەکی ئەم مناڵانەم بەن، داوا لە خێرخوازان ئەکەم بێن بە هانای ئەم مناڵانەوە. من هیچ توانایەکم نییە بەخێویان کەم. من بە 2 ساڵدا نازانم چی بکەم بە مناڵان. جاری وایە بخوا جاری وایە شیریان نامێنێ، جاری وایە داویان نامێنێ. کە نەما منیش ڕووم لێ بڕۆمە دوکانەکەەوە. جاری وا بۆ چوومە تۆ دوکانێکەوە، پێیان وتوم کاکە گیان بە قەرز شتو نایەین، بە قەرز شتو نایەنێ. ترمیش دەستم کێ هاتوومەتەوە و بە ماڵم وتووە شتێکی ئاوە. من ینی حاڵێکم هەیە، ژیانێکم هەیە، ژیانێکی ناڕەحەت. جاری وایە سەر عیادەیانە، بەخوا پارەم نییە بیان بەمە سلێمانی یان بیان بەمە هەولێر سەردانی دکتۆرە، یان تەکسیەکیان بۆ بگرم بڵێم کاکە بمبەن تا سلێمانی، ئەم مناڵانەم نەخۆش. تر ئاوا لە ماڵە بە نەخۆشی دایانەنێم، بەڵێم بەش خوای گەورە شفایان بدە، خوای گەورە بێ بە هەنایانەوە. چوار مناڵم هەیە، ئەمە سیانیانە، یەکێکیشیان لە دەوامایە. بخوا جاری وایە هەنام بردووەتە لای کابرایەکی، بڵێن برادەرێکی خۆم، پێم وتووە کاکە بەش ئەوەنە پارەم بەیتێ تا ئەم مناڵم هینەکەی تەواو کە، خوێنەواریەکەی تەواو کە، مەکتەبەکەی تەواو کە. کابرا دەستی ناناوە بەڕوومەوە، باین پێیاوم. خۆ جاری وا بووە پارەکەم کردووە بە دوو بەشەوە، بەشێکم داوە بۆ، بەشێکم داوە بە دوکاندارەکە. دەراتومەتە ماڵ، لەوانەیە 50 هەزارم دانابێتەوە بۆ ماڵ. بۆ سەرفیاتی ئەم مناڵانە. لە مزگەوتێکا ئیش ئەکەم وەکو کرێکارێ ئیش ئەکەم نەک بڵێن یان ڕەسمیم و یان ئەمانە. ڕۆژانە ڕۆم بەیانی بەیانی ڕۆم تا بانگی مەغریب لەوێم لە دوای دەوامەوە تا عیشا لەوێم. ئەو پەڕەکەی هەشت هەزارم هەیە ڕۆژانە هەشت هەزارم هەیە ئەڵێم با دەست نەکەم بە گیرفانی نامەردا داوای دینارێکی لێ بکەم. قەناعەتم هەیە بە 18 هەزارەکە یان بخەوێ لەوێ ئیش بکەم. زۆر ناڕەحەت دەبین جاری وایە شەو تا بەیانی دانیشین بە دیاریانەوە جاری وایە نەخۆشن هاوارەکەن ئەقیژێنن جاری وایە تا بەیانی واین بە دیاریانەوە ئەو پەڕەکەی دوو سەعات تا سێ سەعات دەخەون خەویشیان نەما. ئێستا من ئەم تەلەڤزیۆنە نەبێ یانی زۆر حاڵمان مەرحاڵە. یەخەمە سەر ئەو بەرنامەی تیروجەنەیەک هەیە بۆ تیروجەنە تۆزێ ئارام ببنەوە لە ماڵ. کاک سالم گیان ئەم دەزگای خێرخوازی بەخشین ئەم بڕە هاوکاریەی بۆ هێناوین. دەستتان خۆش بێ یاخوا من زۆر سوپاسی دەزگای خێرخوازی بەخشین دەکەم زۆر سوپاسی خێرخوازان دەکەم کە هانایان هێناوە بۆ ئەم مناڵانە کۆمەکی ئەم مناڵانەیان کردووە ئەگەر من داوا لە خێرخوازان دەکەم بە هەموو شێوەیەک کۆمەکی ئەم مناڵانەی من بکەن خێریان ئەگا چونکە من مەعاشم 200 هەزارە سێ مانگ جارێ موچەیەکم ئەیەنێ یانی ئەم سێ مانگە جارە نازانم بە کێی بەمەوە بە دوکانداری بەمەوە بە تەلەبەکەی بەم سەرفیاتی کە ئەمان نازانم من چی بکەم. دەستخۆشی لە خێرخوازانی بەخشین و خێرخوازانی تریش دەکەم کە ئەم ڕەمەزانە هاتوون کۆمەکی ئەم مناڵانەیان کردووە. یاڕەبی خوایە بیخاتە بەر ئەجری قیامەتتانەوە عەمرتان درێژ بێ هەرا ئاوا هەمیشە پایەدار بن نەخۆشەکان بەسەر کەنەوە.